خەم مامەڵەی خەمم کردنەوە شادی هەموو دڵخۆشی هەموو بوو شادی مامەڵەی شادی سەودای خەم کردم وێنەی قەپانجی قەپان هاوردم هەرچی شادیم لی کێشە وە خۆمدا کردم وە حوجرەی دڵی مەحکەمدا حجرەی دەروونم وە خەم کردم پڕ ناو بەشیان وە خواجەی خەم کرد وە خەمان وە خەما ڕاستم لە وەڵگەی خەمان جفتێگا بەستم ورد ورد ڕوانم تۆی خەمان چاندم مشتێ لە گەنم ورد ورد کاڵانم ڕۆژە لە ڕۆژان وادەم کەفتە خەم ئاو چەرمیشەم سەرها وەروەدەم داستێ لە پۆڵا بژەنی جەنۆ خەم پێ بوڕی خەمانیش وەکۆ بینەرانی خۆشەویستی قەلەندەرخانە ئەم کاتە و هەموو کاتێکتان شاد خۆشحاڵین کە لە دیمانەیەکی نوێی بەرنامەی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم خەندەخان بە دیداری ئێوەی خۆشەویست شادەبینەوە بەرنامەی ئەم جارەمان قسەکردنە لەسەر شیعر و ژیانی یەکێک لە شاعیرانی ناوچەی گەرمیان ئەویش فەقێ ئیسماعیلی خەلیفە مەحموودی زەنگنەیە کە ناسراوە بە فەقێ بۆ قسەکردن لەسەر شیعر و ژیانی ئەم شاعیری ناوچەی گەرمیان برای بەڕێز کاک شێخ بورهان بەرزنجی ئامادەیە لە بەرنامەکەمانە بەخێربێت کاکە شێخ. گەلە سوپاس مەمنونم. زۆر سوپاس. هەروەها برای خۆشەویست کاکە میران مستەفا بە ئامێری کلارنێت لە بەرنامەکە بەشداریمان لەگەڵاکە بەخێر هاتی کاکە میران. بەخێر بێ مامۆستاگیان. گەلە سوپاس. گەلە سوپاس. مامۆستاگیان هەروەک نەریتی بەرنامەکە ئێمە ئەمانەیە سەرەتایەک دەربارەی ژیان و گوزەرانی فەقێ ئیسماعیل بزانین بزانین لەکوێ دەستی پێ کردووە و لەکوێ ژیاوە و لەکوێ لەدایک بووە. بەڵێ هەڵبەت فەقێ ئیسماعیلی خەلیفە مەحموودی زەنگنە هە لە ناوەکەیەوە کە زەنگنەیە دەوروبەری کفری لە نێوان ئەوەی سەلمێنراوە بۆمان لە ڕووی نووسراوەکانەوە کە پێمان گەیشتووە فەقێ لە نێوان کفری و کەلارە لەدایک بووە لەوێشە ژیاوە لە دێی درۆزنە لە 1874 زاینی لەدایک بووە ئەومان بۆ سەلمێنراوە ئەوشمان بۆ سەلمێنراوە کەوا لە 1930 واتە تەمەنی 56 ساڵ بووە چووە بەرەو هۆزانی جافایەتی هۆزانی جاف لەوێ ژیاوە هەڵبەت لە کاتێکا ڕۆیشتووە بۆ ئەوێ تەمەن ڕۆشتووە 56 ساڵ بووە ڕۆیشتووە بۆیە بۆیە نەیتوانیوە تا ڕادەیەک بە پێی ئەو بەڵگانەی کەوا لە بەردەستمانە نەیتوانیوە لەگەڵ بەگزادانی جاف شتێکی وامان بۆ دروست بکات کەوا بڵین پەیوەندیەکەیان زۆر بتەو بووە بەڵام ئەوەمان هەیە کەوا لە هەردەکانی تەپۆڵکەکانی ڕۆژئاوای کەلار کە پێوترێ شاکەل لەوێ لە دێی درۆزنە دواتر لە دێی میل قاسم گرساوەتەوە و لەوێ زۆرجار بەرنوێژی کردووە ئەو بەرنوێژیە بۆتە مایەی کە فەقەیەتی بەسەرا بچەسبێ. مامۆستاگیان گەربینە سەر نازناوەکەی نازناوی فەقی بۆ خۆی هەڵبژاردووە و دەنگۆیەکیش هەیە ئەڵەن ئەم شاعیرە کە نەخوێنەوار بۆ ئایا ئەمە ڕاستە؟ بزان لێرە ئێمە ئەوانەی وا کە لە بەردەستمانە ئەبێ ئەوە بزانین کەوە لە ساڵانی 60ەکان تایبەتی 63 دیەکانی گەرمیان زۆر جار سوتاون بەینی حرس قەومی و بەینی تاوانە سیاسیەکانەوە هەتا ئەم دوایانش مەتەن 1986 کە ئەمفالکرا زۆرینەی بەرهەمەکانی شاعرانمان فەوتان یەکێکش لەوانێکەوە بەرهەمی فەوتاوە
فەقێ بینە سەر ئەوەی کەوا فەقێ ئایا فەقێ خوێندکاری مەلایەتی بووە ئایا مەلا بووە ئایا گەشتۆتە چ پلەیەک ئێمە لێرە هیچ بەڵگەیەکمان لە دەستانیە بۆیە مستەفا نەریمان کە باسە کاڵێک کە مناڵ بوو من مەلا نسبەتێکم ئەبینی ئەهات گاڵتە چی بووە خۆشمەحشەر بووە بۆ وتی مەلا نسبەت ئەوەی پێی بوو ترێ مەلا مەلایە کە وتی مەلا نسبەت واتە نەگەیشتۆتە پلە و پایی مەلا بۆیە واتە گومانی لە مەلایەتی بەڵێ بەڵام من وا بۆ یەچم فەقێ اسماعیل لەگەڵ شێخانی قەرەچیوارە تێکەڵ بووە تەسەوف بووە دەروێش بووە ئەو دەروێشایەتی و ئەوەی لە ناوتەکیا بژێت فێر ئەبێت کە فێر بوو شتێکی دینی فێرە بێت فەقایەتی پێ بڕێ بەرنوێژیشی کردووە ئەو بەرنوێژیش وای کردووەکەوە خۆی وەکو باسی زۆربەی دیاهاتەکانی ئەو ناوچەیە گەڕاوە دیارە وەکو باز ئەکرێ خۆی لە ڕاستیە ژیانی خۆی بە ئاژەڵداری و بە کشت و کاڵ و بەمانەوە بردوێتە سەر ئەجینا مەسەلەن لە دێکانی وەکو زەردە درۆزنە بە کرەشەل میلقاسم تیلەکۆ بەڵێ میلقاسم لەو دێهاتانە وەکو مەلاژیا و پێشنێژی کردووە بەڵام ئەو مەلایەتی ئەو فەقەیەتی و پێشنێژی نەبووە بە سەرچاوی ژیان بووی دیارە بەڵێ بەڵام خۆی بزانە دەی درۆزنە جا زۆر جار ئێمەڵێن خەڵکی کوێی خەڵک سلێمانی و لەوەی ناونیشانەکەت ببێتە سلێبانی ئێمە بەرزنجە لە سەرچاومان لە بەرزنجە واتوە بەرزنجەین بەڵێ مستەفا نەریمان باسی ئەو شەکە بە فەقێ اسماعیلی درۆزنەی نازناوی دەرکردووە بڵێ هەڵبەت ئەم توانیوێتی لە شعری شا بگاتە ئاستێک کەوا باس کرێت لەگەڵ ئەوەی شاکەوا بەرهەمەکانی فەوتاوە بەڵام ئەو بەرهەمانی دەستمان کەوتووە سوپاس بۆ کاک شێخ محەممەد شاکەلی سوپاس بۆ هاوڕێمان کاک ساڵح حەلاج کەوا توانیویانە ئەم بەرهەمانە کۆبکەنەوە کۆکردنەوەی بەرهەمیش شتێکی ئاسان نییە زۆر شتێکی قورسە مامۆستاگیان بەر لە بەرنامەکە باسی ئەوەشمان کرد کە شاعیر شاعیرێکی ئیرتیجالی بووە بەڵێ یەکسەر شعری وتووە لە کۆڕ و کۆبوونەکانەکە کۆبوونەتەوە گەر بکرێ باسێکی ئەوەشمان بۆ بکە خۆ بزانەکە ئەڵێن خۆشمەحشەر بووە و قسەکانی خۆش بووە ئەم زەلامە یەکسەر وەڵامی داوەتەوە ئەڕواتە بواری ئەتوانین بڵێن ئەم شاعرە باڵادەستیش بووە لە شعری هەجوا ئێمە لە شعری هەجوا ئێستا بۆمان سەلمەندراوەکەوە شێخ ڕەزای تاڵەبانی و تا ئێستا قفڵیشە لەسەر شێخ ڕەزای تاڵەبانی کەسێک تا ئێستاشا شاعرانمان نەیانتوانی بگەنە ئەوە ئاستا بەڵام ئەم شاعرە ئەگەر بڕێی خۆم ئەگەر بەهاتای و بەرهەمەکانی دەستمان کەوتایە و نەفەوتایە لە سووتان و لە یعنی کەم تەرخەمیش تا ڕادەیەک ئەمان توانی بڵێن دوو شێخ ڕەزامانەیە ئەمە فەقێشمانەیە و شێخ ڕەزاشمانەیە چونکو مەسەلەن بۆ نمونە ڕۆشتووە لە بواری هەجوەکە ڕۆشتووە بۆ لای دوو لە ڕێ و کلاژ دوورێک بڵێن ئەم کلاژ دوورە گەنجێکە بێت دۆم کە ئەڕوا بۆ لای ئەڵێەوە کلاشەکەتم بەدەستەوەی ئیشی تیاکەم ئەڕواتەوە بۆ ماوەیەکی کە دێتەوە هەڵێەوە کلاشەکەتە بەدەستمەوەیە ئیشی تیاکەم سێ چوار جارێ بەم شێوەی لەگەڵاکە ئەویش هەجوێکات بەم بیتە فەرموو ئەگەر کاکمیران هاوکارمان بێ بیتێکە یەک تەنها بیتێک درۆ و دەلەسەی دۆمان سەرانسەر گشتی وا لە لای پیری بەدهونەر بەرەی دۆم گشتی پەڕۆوە کۆڵە ئەوەی درۆ نەکا لای ئەوان زۆڵە ئەمە لەگەڵ ئەو پیاوە بەڵام لەگەڵ برادێکی خۆی ئێمە ناوی ناڵێین لەبەر بنەماڵەیان هەرچەند خۆی نووسراوە لە دیوانەکەشە تانەی لێدا هەر لەوەی هەر بۆ سوعبەتیشتانی پێڵێ تۆ گوێت کوڵە ئەویش یەکسەر طبعاً ئەمە یەکسەر واتە زۆر شاعرێکی ئرتیجالی بۆ گە شاعری ئرتیجالی نەبێت ناتوانێت وەڵام بداتەوە پێی ئەڵێ من قەومی زەنگنا تۆ قەومی گێژی قەومی گێژ ئەمە گێژەکانی شتایەفەکەن بەڵێ من قەومی زەنگنا تۆ قەومی گێژی گەر من گوێم کوڵە تۆ گوێ درێژی ئەمەش بەڵێ دەست خۆش بێت
درێژە بە باسەکانمانەین پێمان خۆشەوە ئەگەر کاک حەمید بە هاوکاری کاک میران شعرێکی ترمان پێشکەشکەن فەرموون. یادی لاوی جوانی لێم سەنی جوانی لێم سەنی تااقەت و جوانی توانام لێم سەنی جوانی تۆ لوای پیری جامەنی بەردە بنچینەی بساتم کەنی بە ئەنگ ئەنگ پام نییە جەهەوەس هەر هاتی چەنیم تا ئاخر نەفەس قووەت و هەڵمەت پڕفامم بردی بێ زۆر و بێزات کەم ڕەفتم کردی باڵای ئەلفوان ڕەوەند و دەبتان چەفتم کردەوە وەک چەفتەی کەوان سکەی خۆش ڕەونەق سیای سیاوانکار سپیم کردەوە چوون بەفرە کۆسار. دەم خۆش کاک حەمیدگیان. دەست خۆش. زۆر سپاس کاک میرانگیان. مامۆستاگیان دیارە دوو مناجاتی لە کەشکۆڵەکەی شێخ مەحموود شێخ سلێمانی شاکەلیە دۆزراوەتەوە و زۆربەی شێعرەکانیشی لە زاری خەڵکەوە وەرگیراوە شاعیرێکی خۆڕسک بووە. چۆن ئەم بەرهەمانە کۆکراونەتەوە لە زاری ئەم خەڵکانەوە؟ وەکو ئێمە پێشتر باسمان کرد ئەم شاعرە خۆش مەحشەر بووە، قسەکانی گفت و لفتی خۆش بووە، جوان بووە، بۆیە خەڵکی لادەی ئەو زەمەنە هەمویان لەبەر کردووە وەکو ئەو هەجوانەی وا کردوێتی. هەڵبەت کە بابەتەکانی سوتاوە لە سێ جێگەوە سەرچاوی ناوە ئەم دیوانە، ئەم کۆکردنەوەی ئەم دیوانە. شێخ محەممەدی شاکەلی کەوا مناجاتەکانی لەوێەوە باشی کردووە هەڵی گرتووە، تەبەنەوە دەستخۆشکەریەکە و ئەو پیاوە توانیوێتی خزمەتی نەتەوەی خۆی بکات لەو ڕۆوە. دووەم حەمەی کوڕێتی بابەتەکانی هەڵگرتووە. سێیەمیش زاری خەڵک بووە. زاری خەڵک واتە ئەم شاعرە زۆر زۆر نزیک بووە لە خەڵکەوە. شعرەکانی ئەوەندە ساکار بوونە لە ڕووی وشەوە، لە ڕووی دڵیشەوە، دڵی هەمووی ڕاکێشاوە بۆ خۆی، بۆیە لە بەریان کردووە. دیارە خوێندەوارانی ئەو کاتە ئەوانی کە هەبوون مەلا و فەقێکان ئەوانی کە خوێنەوار بوون گەلێکیان لەم شعرانە نووسیوەتەوە، چونکە ئەو زەمانە زەمەنی کەشکۆڵ بۆ بەڕاستی هەموو کەسێ ئەجینە باوەڕ ناکەم هەمووی لە شێوی زارەوە ما بێتەوە. ڕاستە ڕاستە. ئەوە بۆ نمونە ئەوەی وەلی دێوانەش کەوا باسەکرێت نەخوێندەوار بووە، هەرچەنی مەڵێ خوێندەوار بەڵام سلمێنراوە کەوا مەلایەک توانیوێتی ئەو خزمەتە بکاتە میلەتی کورد. نووسینەوەی مەلایەک لەسەر کاغەزێکە ئێمە بۆ ئێمە ئێستا ینی کەلتوری کوردی پاراستووە، شتێکی نەتەوایەتیە. بۆیە هەنگاوێک ئێستا ئەمە داواکانی لە هەموو تاکێکی کورد لە هەر جێگەیەکە و لە هەر پێگەیەکە هەرچی هەبێت هینی نەتەوەکەی بینوسێتەوە کە نووسرا بۆ نەوەکانی داهاتومانە بێتە بەرهەمێکی گەورە. مامۆستا ئێمە طبعاً لەو سەردەما کە ئەمە زۆربەی ئەم شاعرانە بە شێوەزاری گۆران لە ناوچەی گەرمیان شتیان نووسیوە. دیارە شێوەزارە لە کرماشانەوە کشێ تاکو و ناوچەی سلێمانیش هاتووە، هەموو ناوچەی هەورامانیش. هەندێک لێکچوون هەیە لە بینی هەندێک شعری ئەم و لەگەڵ شاعیرانی ترایی ئەو سەردەمە تێکەڵ کو شعری زەلیلی یا یەکێک لە هونەرمەندەکانی ئێران کە هەبووە دوڵای محەممەدی بەڵێ ئەویش بە گۆرانی شعرێکی وتووە، دیارە یا بە مەقامەوە یا بە بزان بە گۆرانی وتوێتی کە هەر لە شعری فەقێ ئەچێت. ئەم تێکەڵبوونانە لەکوێوە هاتووە؟ ئێمە بەعەرەبی پێڕۆن تەناس شاعرێک ئێستا بە بۆنەی ئینتەرنێتەوە
ئەتوانین بڵێن تەناس یان لێکچوونە نەماوە بۆ من ئەتوانم هی شاعرێکی فەڕەنسی هی شاعرێکی ئەفریقی وەرگرم تەرجمە بکرێت و وەریگرم بیرۆکەکە بەڵام بۆ ئەو کاتەی پیاوێک لە دەیەکی گەرمیانە ژیابێ ئەو کاتە وانە 1200 ساڵ ئێمە ئێستا لە قەرنی 21کین ژیانی گەرمیان زۆر جیاوازترە تا ژیانی ئێرە وانە گەرمایە جادەوبان نییە ڕۆشتن و هاتن زەحمەتە توونیە برسیە سێبەرێنیە ئەو شاعرە نەیتوانیوە بێ بۆ سلێمانی ئەو شاعرە نەیتوانیوە بڕوا بۆ لای زەلیلی وانە واتە بۆ چوونەکان ئەم خەیاڵی ئەم هەندە بەرز بووە ئەوەی دۆزیوەتەوە خەیاڵی زەلیلی شەوەندە بەرز بووە ئەمەی دۆزیوەتەوە شعرەکان بەراورد کە هەر ئەڵەی کۆپی کراون من بە جوانی خوێنمەوە هەر ئەڵەی کۆپی کراون ئەوەی یەدوڵاش هەر هەمان شتە هەرەمان بۆ چوونە لە زۆر شوێن بەیتەکە ئەگەر بڵێن بەیتەکە نیوەی هەر ئەڵەی کۆپیە هەر هەمان زاراوە بەکاریانرا ئەو هەرەمان قسەشە ئەوە واتە ئەم شاعرەمانە زۆر شاعرێکی بیر گەورە بووە ڕۆشنفکری زۆر ئەدەبی گۆرانیش دووبارە بوونەوە زۆر هەیە لای شاعیرەکان لەبەرەوە گەلێک شعری مەسەرەن لە شاعرە گەورەکانی شەبینی کە کەوتوتە ناو فۆلکلۆرەوە یا تێکەڵ بۆ بە شعری شاعرانی تر بڵێ بیرکردنەوەش لە هەنێ شاعرە یعنی شاعرێک ژیابێ لە گەرمیان ئێمە بەراوردمان کرد قەرنی 21 و ئەوسا پێش 200 ساڵ هەر ئەوەندە توانیوێتی خەیاڵی بڕوات شتی جوانتری نەبینیوە بۆ نمونە شاعرێکی عەرەبی لە بیابانەوە کە دێوە لای خەلیفەی عەباسی وەصفی ئەکات تۆ ئەڵێ لە وەفادا تۆ لە سەگەچی وانە طبعاً هەڵبەت بۆ دیوانی ڕئیسێک و گەورەیەک و پادشایەک سەگ بوون گەورەیە وانە کە تاوی لێ دەن دەوروبەر ئەڵێ نابیێڵنی با بڕۆ لە بەغا بژێت جوانی بەغا ببینێت ئەو جا بابێتەوە وەسفێکی ترمان بکە ئەو کاتە کە دێتەوە باسی ڕیم ئەکات ڕیم وانە باسی ئاسکەکات و باسی جوانی ئافرەتەکانەکە کە چۆن دێنە سەر دژلەوە ئەمیش وا بووە بەڵێ ئەڵێ وەکو سەگوای لە وەفایە چونکە ئەو لە ناو بیابانە ژیاوە بە وەفاتری بەڵێ ئەو کەرستانی هەبووە فەقێش هەر ئەو کەرستانەی گەرمیانی هەبوو هەرەوەندەی بینیوە بۆیە بە جوانترین شێوە ئەو کەرستە گەرمیانەی کەوا لەوەیە ئێمە بە سارەیە بڕۆین بێزار بین بەڵام ئەو توانیوێتی ئەو بەرد و ئەو دەشتە و ئەو گەرمە و ئەوانە هەمووی بکاتە شێوە شعرێکی جوان و پێشکەشی کردوێت مامۆستاگیان ئەگەر خوێندەخان شعرێکی تری فەرمان بۆ خوێنێتەوە بە هاوکاری کاکە میران خەیاڵ ئاماوە خەیاڵ هەوار وڵات چەنی جەرسوزیا هەیهات و هەیهات ئاماوە بیرم تا فجوانی مەوەشی چوو ئاسک گێلانی ئیسە هاموە خەم ئێش وە پیرمەوە خەم بیە وە دۆست دڵگێریمەوە جوانی و شەوق و زەوق لوان وەلاوە دەستگیرێ نیەن بێت وەلامەوە خەفەت پیری هاوە بانەوە نوکیش وە نەشتەر وە ناو زامەوە شاڵاوە جوانی جوانە مەرمە بۆ نەک وەک پیر بیا وە دڵتەنگ مەبۆ دەم خۆش خوێندەخان دەست خۆش بێگومان ئێمە زۆربەی شعرەکانی فەقێ کە سەیرەکەین بە شێوەزاری گۆران نووسراوە بەڵام ئەم دیارە کە بڵێن خۆڕسک بووە شاعرێکی خۆڕسک بوو بەڕاستی لەبەر ئەوە زۆر پابند نەبووە بەو شێوە زمانانە ینی بڵێ بە گۆرانی تەواو شعرەکانی نووسیوە هەندێک جار زۆر زاراوەی کەلهوڕیتیایە ینی ئەو ناوچەیە هەندێک جار هەر لای یاوەتەوە بەڕاستی هاتوۆتەوە سەر شێوەزارە سۆرانیەکە یا بڵێن موکریانیەکە ئەمانە هۆکاری چی بووە ئەم
شێوەزارانی من ئەمە بەڕای خۆم ینی نەڕاتە بارەی تۆژینەوەیەکی گەورەوە ئەم فەقەیە نەیتوانیوە ئەمبەر و ئەوبەر شاران بکات هەتا زیاتر وەریگرێت بۆیە کە شیعرەکانی ئەخوێنیتەوە نە ئەوە تا بە شێوازێکی تەواو ئەم زاراوای بگرێت با بڵێن بە مکریانی تەواو بینوسێت نە ئەوەشە لە زبانەکەی خۆی با بڵێن زەنگنا وایە بەڵام وەریگرتووە لە هەموو لایەک بەڵام لە هەموو شاعرەکانی شعڕواتە سەر زبانی دایکی خۆی بەڵێ بەڵێ سەر بەڵام هەندێک هەیە هەر شێوەزاری گەرمیانی تەواوی لایەوەتۆ هەرچەند من لەگەڵ ئەوام حەزی شەکەم شاعرانی گەرمیانی بە خۆمیشەوە زۆرجار باش شعرەکانمان گەرمیانی بێ باو زاراوانەمان نەفەوتێت چونکو 100 ساڵی ترە فەوتەیە ئێمە ئیزانینەوەکانمان نایزانن بە پێی خوێندن تو هەر زاراوای با بڵێن کاڵین مکریانیان ئەڵێن سۆرانیە زبانی سلێمانیەوانە بەڵام ئەگەر بێت و ئێمە هەر لەسەرمە زبانی دوو زمان لەبیرە چێت دووس خورمات و زبانی کەرکووکمان لەبیرە چێت کە لێنەیە دروستەکە ڕاستە درێژە بە باسەکانمانین بەڵام پێمان خۆشە گەر کاک حەمید شعرێکی ترمان پێشکەشکە بە هاوکاری کاک میرە. داستانی دەستار شکرم وە بەشر پادشای بێباک دیموا دەساڕێ هانە ژێرە خار واتم ئەی دەساڕ وێردی زەمانە تۆ چێشمەکەری لەی بیابانە دەساڕ وات فەقێ دەست مەدە کارخوا قسمەت و نسیب من هاورد وەیجا دەستم لێ مەدە جەستە زەبوونم من بەردە مەڕمەڕ لای بێستونم من بەردێ بیم لە جاگەی گرند سەنگ تراش ئاما و مەسکەنم من سەنگ تەراش ئاما وەی قوڵنگشان ڕوش کردوە شاخ چۆڵ و بیابان سەنگ تراش ئاما وە قوڵنگ وە دەست پەی سەنگ مەجێڵا وێنەی شێرمەست ئەوەندە بوو جێڵا وەستای سەنگ تراش سەنگتر نەدی وە وێنەی من باش. دەم خۆش کاک حەمید. دەستخۆش کاک میرە. دەستخۆش دەستخۆش. مامۆساجان دواپرسیارمان لەسەر شیعرەکان و ژیانی فەقێ ئەوەیە یەکێک لەو شیعرانی کە لە دیوانەکە بینیم بەڕاستی سەیرێک شاعرێک لەو سەردەما توانی بێتی وا بیر بکاتەوە کە دیالۆچێک لە بینی کوڕێک و کشێکا دروست بکات. بەڵێ کە ئەمە پێم وانیە پێش فەقێ بە هەر شێوەیەک باسکرێ وەکو مۆنۆلۆجێک وەکو مۆنۆلۆژێک ینی شانۆنامەیەکی کورتە. بەڵێ من ئێستا کە ئەو شعرەتە خوێندەوەی مناجات بۆم دەرکەوت ینی بۆ بینەرانیش دەسەکەوێت یان بیسەرانمان دەسەکەوێت گوێگەرانمان دەسەکەوێت ئەم شاعرەت لە زبانەکە زیرەک بووە بەڵام تێهەڵکێشی جوانی کردووە لە مەثەن وشەکانی گەرمیان وشەکانی ینی زەنگنا ئەم تێکەڵکێشیە یەکێک ناتوانێت لە مەعا بنووسێتە گە شاعرێکی زۆر زیرەک نەبوو بێت کە نەخوێنەوار بووە بۆیە نەیتوانیوە بە شێوەیەکی فراوانتر بەرچاوی بخات. دەستخۆشە طبعاً دەستخۆش بێ بۆ خوێندنەوەشی مۆنۆلۆج ئەو کات ئەم پیاوە درکی پێکردووە و نووسیوێتی دەست پێشخەر بووە ئەبێت ئێمە وەکو داواکاریەک لە توێژەنارمە ئەوانی واکەوا لە ئیشەکەن لە بواری شعر و تۆژینەوەکەن چاوێک بخشێنن بەو شێعرە بچنەوە بۆ ئەوەی بزانین ئێمە ئەو دیالۆگە بە ئاسانی نەوتراوە ئەو پیاوە واتە خۆی دروستی کردووە چونکو ئامێرێک نەبووە پێی بڵێت دیالۆگ هەیە وانە ئێمە بە هەموو جارێ نەڵێن ئەوروپا پێش ئێمە کەوتووە بەڵێ پێش ئێمە کەوتون لە ئامێرە
لە زانستا بەڵام لە ئەدەبیاتە ئێمەش وەکو ئەم شاعرەمان هەیە. مامەسەیان پێمان خۆشە بۆی بینەرانیش ئاشنا بن بەو شعرە بە و شعرە کۆتایی بە بەرنامەکەمانێنین. زۆر زۆر سپاسی ئامادەبوونتەکەین، زۆر سپاس بۆ زانیاریەکانت، زۆر سپاسی کاکمیرانەکەی، زۆر سپاس بۆیەوە. خێربەی. زۆر سپاسی هاوکارم کاک حەمیدی شەکەم. ئازیزانی قەلەندەرخانە لە کۆتایی بەرنامەی قەلەندەرخانەدا بە شعرێک کۆتایی بە بەرنامەکەمان دێنین تا بەرنامەی داهاتوو هەر شاد و سەرفراز بن. سڕی سوبحان کەس نەیزانی، تەقدیری شای ڕەبانی، ئەمڕۆ ڕام کەفت وەڕای کانی، دیمبازی شۆخ و شێروانی، پڕی کل بوو لە چاوانی، کیژ واتەن کەس پێی نەزانی، شۆخ و شیرین پڕقامەتی، گۆنا گوڵی کرد گومەتی، گەر ببینی محبەتی ئەبێ نەبینی قیامەتی. کاکەلی بە قەستی تۆ ئەتۆشێتی سەرمەستی تۆ، باز نەبوو بەدەستی تۆ، پۆڕ نەبوو بەدەستی تۆ، سەرفت نییە هەستە بڕۆ. دەخیل دەخیل ئامان ئامان، دامانگیرم چۆن غوڵامان، ئەبێ ببێ و عیلاج نییە، کەسێوە من محتاج نییە. من ئاغانیم کەرەم کەر بم، بۆ غوڵامان دەرنەزەر بم، لە دەردی دڵ با خەبەر بم، کاکەلی بەسەری تۆ، سەرفت نییە هەستە بڕۆ. ئەقڵدار و فێر و ژیرم، کڕیاری خشت و عەمبەرم، ئەبێ ببێ عیلاج نییە، کەسێ وەک من محتاج نییە. تەیری تووڕم بە حەواوە، هەزاری وەک تۆ بەرپێداوە، بۆ کەس نەکەوتوومە داوە، کاکەلی بەسەری تۆ، سەرفت نییە هەستە بڕۆ.